decisiva. پروژهی بەخێوکردنی ماسیە لە سنووری پارێزگای سلێمانی. 10 سال بەر لە ئێستا بیرۆکەی دروستکردنی ئەم پرۆژەی حەوزی ماسیە داناوە. ئێستا پرۆژەکە تەمەنێکی بەڕێکردووە و بۆتە شوێنێک بۆ دابینکردنی بەرهەمهێنانی ماسی. ئێمە ماوەی 10 ساڵ زیاترە، تەقریبا دیاریکراوی 10 ساڵە بێ لە سنووری شار باشێڕاوە بە قەڵاچۆلان خەریکی بەخێوکردنی پرۆژەی ماسین. ئەم پرۆژێ لە ساڵانی ڕابردوو لە پێشترا زۆر خەڵک ئیهتیمامی پێنایە، بەڵام ماوەی 10 ساڵە لە کوردستان و لە نەگەر کوردستان شارەکانی خواری و عێراقیش ئەم پرۆژەیە ئیهتیمامی زیاتری پێدراوە و بەخێوکردنی ماسی بۆتە بەشێک لە یعنی بەشێک لە بازرگانی لە عێراق و لە هەرێمی کوردستانە. خواست لەسەر بەرهەمی ماسی لە ئێستادا ڕوو لە زیادبوون و هەمیشە لە زیادبوونە لەبەرەوەی کە هۆکارەکەی ئەوەی بۆ تەقریبەن بۆتە خواردنێکی سەرەکی لەلای خەڵک و ئەی شێوازی بەخێوکردنەکە و شێوازی ئەوەی کە چی ئەییتێ و بۆ چۆن گەورەی ئەەکەیت و چۆن ئامادەیەەکەی بۆ خەڵک. بەرهەمەکەی ساڵانە دەکاتە نزیکەی 14 تۆن بەرهەمی ماسی. ئەم پرۆژێ هەلی کاری بۆ زیاتر لە 20 کەس ڕەخساندووە. ئێستا پرۆژەی بەخێوکردنی ماسی بە براورد بە ساڵانی دیکە تەواو زیادی کردووە. ئەم بەخێوکەرانی بەرهەمهێنانی ماسی یەکداوەن لە کشتوکاڵ هەیە. ئەویش ئەوەیە لە کاتی وەرزی زیادبوونی ماسیدا ڕێگری بکرێت لە هاوردەکردنی. ئێمە ڕۆژانە لێرە لەم حەوزانە بەیانیان سافێکمان هەیە کە بە تۆر بە داو ماسیەگرن لێرە ماسیەکانەگرن بە پێی پێویستی ئەو ڕۆژە ماسی لە حەوزەکان دەرەکە نەکرێتە حەوزێکی بچووکە و ئامادا ئاکرێ. وەدی تا و کاتێک کە ئێواران خەڵکیە و داخوازی لەسرە بێ و داوایەکە. ساڵانە نزیکی 7500 ماسی تێیەکەین و بە خیلالی 6 مانگ گەورە ئەبێت. بۆ هەر ساڵی تەقریبە 14 تۆن ماسی بەرهەمهێنرێ لە 7500 ماسیە. بە پێی ئامارێکی هۆبەی ماسی لە بەڕێبەرەتی گشتی کشتوکاڵی سلێمانی 41 پرۆژەی حەوزی گەڵ مۆڵەتدار، 9 پرۆژەی ئاوی سارد سەلەمون، 6 پرۆژەی قەفەسی هەڵواسراو لە دریاچەکاندا. بە شێوەیەکی گشتی ئەم پرۆژانە لە سەرتاسەری هەرێمی کوردستان لە فراوانبوندایە، هەمیش وەک وەبەرهێنان لە بواری کشتوکاڵ و لە لایەکی دیکەشە وەکو خواستی هاوڵاتیان کە سوود و قازانجی تەندروستی هەیە. بەرهەمی ماسی کارب 2014 تۆن، بەرهەمی ماسی سەلەمون 630 هەزار. هەوڵەکانی وەزارەتی کشتوکاڵ بۆ زیاترکردنی ماسی لە چەندێتی و چۆنێتی بۆ ئەمساڵ 450 هەزار ماسیان بەسەر بەشێکی پرۆژەکان دابەش کردووە. ئەحمەد ئیسماعیل گەلی کوردستان، قەڵاچۆلان، شارباژێر.